هەرێمی کوردستان بە پلەی یەکەم شووتی لە وڵاتی ئێرانەوە هاوردە دەکات، بەڵام لە ماوەی ڕابردوو دەستگرتن بە سەرسەدان تەن شووتی لە مەرزەکان کە کونی تێدا بوو نیگەرانی هاوڵاتیانی لێکەوتەوە. لە ئێستاشدا ماوەی چەند ڕۆژێکە شووتییەکی زۆر لە ناو بازاری علوەی هەولێر هیچ کڕیارێکی نییە. دە ڕۆژ پێش ئێستا هەندێک شووتیمان لۆهات بڕێک کونی هەبوو، ئەویش کەم لە لۆرێک دەدیت 15 قل 20 قل تا 50 قل هەبوو. بەس ئەوەمان پێش ئەوەی کە ئەمە ئەوەبی جەماعەتی زراعمان تێگەیان زراعات 15 شفتی برد. ئەنجومەنی حلوەی هەولێر دەڵێت تا ئێستا بە فەرمی لەلایەن وەزارەتی کشتوکاڵ و تەندروستییەوە هیچ بڕیارێک دەرنەچووە لەبارەی بوونی نەخۆشی لە شووتی هاوردەکراوە و باس لەوە دەکات شووتی هاوردەکراو لە تێستی دڵنیایی زۆری دەرچووە. ممنوع لە گرنت لە عدودی وەزارەتی کشتوکاڵ لوزنی هێرە و لوزنەکە لێراگەرە یەک شووتی یەک شفتی کوم بیتن بێتە هەولێرێ. ئێستا چەند ڕۆژە دیعایان کردیە لە بۆ شووتەکە، ئێستا بازارەکەیمان تێکدایە و بازارە راگرتیە. بەڕێبەرایەتی گشتی کشتوکاڵی هەولێر بوونی نەخۆشیەکە لە شووتی پشتڕاست دەکاتەوە، بەڵام باز لەوە دەکات ئەو نەخۆشیە هیچ کێشەیەک بۆ مرۆڤ دروست ناکات. ئاماژەش بەوە دەکات ئەو شووتیارەی کونی تێدایە لە مەرزەکان ڕێگریان لێ دەکرێت و نایاڵن داخلی هەرێمی کوردستان بێت. بنەمای زانست و ڕاستی نییە بە هیچ شێوەیەک موادی بەروبوومی ڕۆشی بە تایبەتی سێ و هەنار و شووتی و ئەوانی کە ئەو بەرە میوانەیە یا خۆت گەڵاخۆرەکان پەلکو ئەوانە بە هیچ شێوەیەک ژەهراوی ناکرێتن و هەر ژەهراوی کرا دەم و دەست تەفاعولاتی کیمیاوی دەست پێ دەکا و ئاساری وە دەردەکەوێتن بە دڵنیاوی بیخۆن و تەحەدای هەموو کەسێک دەکەم کە بڵێم ئەم شووتیە ترسناکە. ئەم تەحەدای دەکەم بابی زانستیانە بەرەبەر لەگەڵ من داقسە بکات و ئێمە مناقەشە دەکەین. بڵاوبوونەوەی دەنگۆی بوونی نەخۆشی لە شووتی هاوردەکراودا لە شارەکانی هەرێم لە ئێستادا بۆتە یەکێک لە بابەتە گەرمەکانی ناو قێزان و تا ڕادەیەک هاوڵاتیان خۆیان لە کڕینی بەدوور دەگرن. ئەوە لە کاتێکدایە ساڵانە لەگەر وەرزی گەرمە شووتی یەکەکە لە پرفرۆشترین بەرهەمەکان. ئومێد چۆمانی، NRT هەولێر.